اینجا لە ڕێگای کۆڕێ کۆمەڵێک دوکان هەیە وەکو دەزان ئەم ناوچێ بەم خواردنانە بەناو بانگە نانە قەیسی و کوڕە چوزانم هەزار شت بزانمە و دوکانە زۆر جوانی ڕازاندیتەوە بزانم چی هێت ئەم تاقی بکەمەوە فەردەجیزە چیدان هەیە. سەلام عەلەیکۆم باشی کاکە ئەحواڵت چەند درستی کووە هەموو شت باشە خی بە زیاد بی ئینشاڵڵا هەر باش دەبێت ستان هەیە لە دوکانێ وەرە لەگەرم وەرە هەم ئەلوەڵا لە دوو ڕاتم گوتمەوە زۆر ڕەنگا و ڕەنگە و دوکانە با بڕۆم بزانم هەموو شتێکتان هەیە بڵێ ئەوانە جەلیە و ئەوانە زیاتر قاوەکان و ئەزیزانی ئەتوەرە ئەولا بێم قڵ دەستکەمێ بخۆ ئەم زۆر حەزنە جەلیە برسیەیە خەڵک زیاتر داواکاری لەسەر چ هەیە وڵی زیاتر داواکەشتی کوردەواییەکەیە سرکە و ئەوشتانە زیاتر سرکەتان هەیە سرکەکان سرکەتان ئیچێن دەرە سرکەکانی خۆماری مەتی خۆی خۆمانە لە شەخلاوی چی دیکە زیاتر ئەو کوردەواریان ئەوانەیە ئاوی بنیشت و ئەوە شەربەت هێناریە بەڵێ ئەوانە شەربەتی هێناریە ئەوەشیان سرکەی سێویە ئەوانش خەڵک زۆر بەکاردێنێت دەزانین لۆ باش ئەوانە زیاتر لۆ مەعیدە وشتی و ئەوانە بەکاردێک کلیە و هەر بە خۆت لێرێ بەڵێ هەر بە خۆم ساعات دوکانی دەکەنەوە وڵی هەشت لێرەی ناتا 12 و 1 و ئەو هەشتی سبەینێ بەڵێ زۆر باشە ئەسبەنان زۆر شکرایەوە بەرنامەکەم خستە ئێوانان گوتم دوکان کەم هەیە سبەینان ناوە سبەینان لێرەینەوە لە زیاتر ڕۆژە گەشتیار زۆر مەسەلەن کنتان قەڵە باڵا زیاتر جمعان و پێنجشەمان هەر ئەو دوو ڕۆژە زیاتر نییە جمعان و پێنجشەمان بەڵێ گەشتیار زیاتر عەرەب زیاتریش عەرەب ئەدی کورد کوردەکان زۆر بەکەمی سەردانی ئەو لیا دەکەن ئینشاءڵڵا خوا بازاریم لایەتی لێیان دەشتی تاقی بکەمەوە گەردەنم ئازاد بکە ستاقی بکەمەوە بزانم تخوا لۆقکە لۆقم لە چێن دەرە با لۆقمە شیرم بخۆم و چی خۆ ئەوەش لۆقمەوە نییە ئەو قاوەیە سنەتان بۆ ئەوە حەزم ئەلەوەیە ئەمن ئەوەت باس و قسوخوانەیە زۆر خۆشە ئەم حەزم لەو لوقمێ نەها ناوی جیزی تێدایە و سپیە و ئەگەیکە گلۆهینە خۆ ئەوە گەلە خۆشە یاخوا سەلامەت بی ئەوە شیرنی ترشی زۆر ئەنتیکە دەبیتامی بە خۆتان دروست دەکەن ئەو شتەش زۆر خۆشەوە ئەوەیە ناوی چیە حەلوکە بەزەنگ و حەلوکەی پێدەن وڵای ئەمە شتەچکە پێدەرین بەس نازانم چیە هەڵوژە ئافەرین مەلێنە بووە بەجددی زۆر زۆر بەتامە خواردنی ئەو ڕێیانە زۆر زۆر خۆش و بەتام و شتی جیاواز دەبینی تاقی دەکەیەوە و هەنجینیشیان هەیە و هەلوا و هات خوا کێچیان حازر کردێ بەس بکڕە و بخۆ هەن لە لۆقمی قەدیمۆمان دەکرد زۆر خۆش بوو بری دوکانەکەت هەموو خوارد بڕۆ دەرێ سەلامەت یاخۆ دەست و دڵی زۆر زۆر باشە نانە قەیسەکەی دەخۆم و بەردەوام دەبم لە پرۆگرامەکەم